بەڵابەرزان ئەمڕۆ کاکەیەکانی پارێزگا هەڵەبجە لە دژی بڕارێکی وەزارەتی ناوخۆی حکومەتی هەرێم گربوونەوەیەکی ناڕەزاتیان ئەنجامدا. ئێستا ڕاستەوخۆ دەچین لای پەیام نەریکێنێن چۆمان عوسمان کە لە شاری هەڵەبجەوە لەگەڵماندا. چۆمان سڵاوت دەبێت و ئەم کاتت باش. زانیاری زیاتر لەسەر ناڕەزایەتیەکەی کاکەیەکان لەسەر ئەو بڕارەی وەزارەتی ناوخۆ بە ئێمە بینەرانی کێرن بڵێ. سوکارم کاتی باشم، کاتی بینرانی کرینین باش، کاتی اکان نیه بلکو او رام یکانی سنوری پارزگاه هلبجه او رب بردم برو برایاتی گشتی روشن بیری پارزگاه هلبجه که او رام یکان لروجی دیار امرو روجی جیهانی زمانی دایی که او رام یکان گدونوی چان کدو بو او ای که لبابلن امروجا که بروجی که جیهانی و رز گفتن لزمانی دایی که اما دعوه دکن که لکوبستانی زمانی که سندر دابنده و ئەمان کات پێشتر ئەمان داوای کەناڵێکیان کردو لە وەزارەتی ناوخۆ ئەو مۆڵەتەی پێنەدا. من بۆ زانیاری زیاتر دەمەوێت بچمە لای هێشێکی لەو کەسانی کە ئەمڕۆ گرونەکەتان ئەمڕۆ بۆچی ئەمڕۆ ڕۆژی جیهانی زمانی دایک ئێمەی هەورامی ئەمڕۆ ئەم یادە بەزڕایەگرین وەک پاپشتێک بۆ زمانی هەورامی بۆ زیندوو هێشتنەوە و بەرزڕاگرستنی کەلتوری هەورامان ئەم گوبوونەوەمان کردووە. ئەمڕۆ یونسکۆ مافی داوە بە هەموو زمانەکان لەسەر دوو زەوی کە ئاهەنگ فیستیڤاڵ کۆر سیمینار بدن بۆ زمانەکەیان بۆ ئەوەی پاپشتێک بێ بۆ زیندوو هێشتنەوەی زمان وڵایی مۆڵەتی پێدرا دەست کە مۆڵەت خۆ تەنها مۆڵەت گرنگ نییە، گرنگ هاوکاری کردنیە. لە کاتێکدا لە یاسای پاراستی پێکاتەکانی هەرێمی کوردستانی هەیە حکوومەت پابەند گراوە کە ئەکادمیای زمانەوانی ێڕاگەیاندن کۆلێژ هاوپشتی ئەو پێکاتانە بکات. هەرچەندە ئێمە نازانین پێکاتەی زمانی چین لە یاسای زمانی هەرێمی کوردستان لە هەرێمی کوردستان ئەڵێن زمانی کوردی بەڵام بە پێچەوانەوە ئێستا دوو زمانی ستاندارد خۆیان سەپاندووە لە هەرێمی کوردستاندا لە کەڵە گۆدیۆ بادینی هەموو شتێکرێ لەم لاشەوە بە سۆرانی زاراوە ناوچەیەکان و زمانە ناوچەیەەکانی تریش هەموو فەرامۆش کرا. لەوانە هەورامی لەوانە کەبوونی گوبوونی ناوچەی خانەقینی مندەلی و شەبەق و باجەلان و ئێزیدی و ئەمانە هەموو پێکاتەی یاسا یاسای زمانی عێراق مافی خۆیانە بە زمانی دایکی خۆیان بخوێنن، مافی خۆیانە ئەکادمیای زمان بنووسن، مافی خۆیانە کەلتوری بخوێنن، زمانی خۆیان بپارێزن. بەڵام بە پێچەوانەوە لە هەرێمی کوردستان ئەو یاسایانە پێشێ دەکرێت. تەنانەت یاسا هێشتا بەڵگەنامەیەک لە پەرلەمانی کوردستانە بە زمانی کوردی دەرنەکراوە، هەمووی بە عەرەبی و ئەگەر لە دوای یاخێڕۆمەنێک بیکاتەوە بە سۆرانی. باش دەست خۆش من ئەگەر کاتەوە لێ بچمە لای تۆ خاتوونێ کە پێم بڵێ کە ئێمە چگەنە سەرتا پرۆسبای مەجلیسە زمانەکە کرد و زمانە داواکاری هیچ زمانی و زمانەکەی دەرپێش فەرامۆش زۆرپاس زۆرپاس ئەوە دیارە گرتبوونەوەی ئەورامەکانی سنووری پارێزگای هەڵەبجە کە ئەمڕۆ داوا دەکەن ئەم ڕۆژ جیهانی دایک کە پیرۆز ڕابگری و ئەمڕۆ گرتبوونەوەکان لە بدەن بەڕێوەلاتی ڕۆشنبیری پارێزگای هەڵەبجە. بەڵێ زۆرپاس بۆ چۆمان عوسمان کە لە شاری هەڵەبجەوە لەگەڵمان بووی.